سڵاو بەخێر بێنەوە دابان ئەمیتان لەگەڵ لە channel ی دابان یونیڤێرسم. تەبان لە ڤیدیۆی باسی ئەوەتان بۆ دەکەم بۆ زۆربەی زنجیرەکان forever، ینی هەتا هەتا season ی دروست ناکرێ و بەردەوام نابی لە دروستکردنی، بۆ نمونە دروستکردنی season ی تر و بۆی لە بەرەوەی خەڵک ئەتا حەدەکی زۆر حەزی لەو زنجیرانەیان، خەڵک حەزی لە زنجیرێ بۆی حەزی لێ بەردەوام بێ، نەک لەوەی وەڵای تازە ئەو زنجیرەتەوە بۆ ئەزە دووبارە وەریەکێکی خۆشتر ببینەوە لە دەست پێکە و چێ تاقەتی هەیە و ئایا بەنە هەمان ینی چێژ و ئەوەی هەیە وەکو ئەو مسەسەلانەی کە پێشتر تەماشام کردێ یان نا. طبعا ئەو کێشەیە لە زۆربەی ئەوەی زۆربەی لای خەڵکێ، بەس من لێرە باسی چەند زنجیرەیەکم هەڵبژاردو باسی ئەوە ئەوانەتان بۆ دەکەم. طبعا یەکەمین زنجیرە کە باسی دەکەم بۆتان ئەویش کە زنجیرەی sitcom ی situation comedy Friends ە کە ساڵی 1994 تا 2004 بەرهەم هاتووە، کە لە پێکهاتووە لە 10 وەرز لە 10 season. طبعا creator ەکانی ئەو زنجیرەیە کە دێڤید کرین و ماتا کۆفمانە، کە لە زۆر مقابل و شتی وا هەیە لێی دەپرسن دەڵێن بۆ ئەو زنجیرەتان تەواو کرد، یعنی لە بەرەوەی خەڵک زۆر زۆر متعلقە بۆ Friends ئێستا و ئێستاش خەڵک هەیە ڕا یعنی بە شێوەیەکی عشوایی حلقەیەک هەڵبژێری ڕۆژانە تەماشای چەند حلقەیەکی زنجیرەی Friends دەکاتن. طبعا زۆر کەس لێیان دەپرسن کە بۆ ئەو زنجیرەیە واستان لێ ناوە. طبعا باسی ئەوی دەکاتن کە زنجیرەکە بیدایەت طبعا حلقەی ئەخیری season ی The One with the Last نازانم شتێکی وایە ناوی حلقەکە، زیاتر لە 50 ملیۆن کەس تەماشای کردیم. طبعا لەبەرتی کە بۆچی ینی ئەو زنجیرەیە کە ینی چۆن پێتان بڵێم تەواو کرایە و لەبەر تەواویان کرد، یەکێک لە سەبەبەکانەوەی کە دەڵێ ئەو character انە story ەکەیان و چیرۆکەکەیان گەیشت بە ئەخیری، ینی خۆی خۆشی Friends لەوەی کە هەر شەشیان پێکەوە لە یەک شوێنن، لە یەک شوێن دەژین، نزیکن لە یەکتری، بە بەردەوام پێکەوەنە، بە بەردەوام لەگەڵ یەکترن. هەمومان ئەو هەستەمان هەبووە کە تەماشای Friends مان کردووە، ویستیتمان ئێمەش ببینێ بەشێک لەو شەش برادرە و لەگەڵیان بژین و لەگەڵیان تەعامل بکەین و لەو شوقەی مۆنیکا یان لە سنترال پێرک لەو کافتریای دابنیشین لەگەڵیان، یان لەگەڵ جۆوی و چاندلەر لە شوقەکەی بەرامبەری پێکەوە بژین. طبعا ئەوە هەست و ئیحساسی هەر هەمومان بوو. کاتێک creator ەکانی ینی نووسەرەکانی ئەو زنجیرەیە دەڵێن ئەوانە گەیشتنە ئاستێک کە ناتوانن پێکەوە بژین لە مۆدووە، لە بەرەوەی هەمویان دەرسنە ناو حیاتی خۆیان و زەواز دەکەن و منداڵیان دەبی و ئەوتانە، بۆی پێویستیان بە خانووی گەورەترێ، پێویستیان بەوەیە، بۆیە story ەکە تامی نامینێ. خۆی story ەکە لەوەیە کە هەمووی پێکەوەنە. ئەوە یەکێک لە advantage ەکان و لە نقطە قوتەکانی لەدەست دەدا. ئەوە یەکەمین شت. دووەمین شت مەوزوعی boring و تکرار و ئەو شتانە، چونکە بڵێ نەڵێ لە season ی 10 season ە لە دوو season ی ئەخیر هیندێک حەڵقە هەیە بە تەواوەتی درێژ کراوەتەوە، بە تەواوەتی شتی کۆمیدی زۆر بێمانا بەکاراتەوە بەس بۆی season ەکەی پێ تەواو کەن، یعنی وەکو بیدایەتەکان نییە. ئەوە سەبەبی دووەم. سەبەبی سێم ئەوەیە کە ئەو شەش character ە کە دەستیان پێکرد غێری جێنیفەر ئەنیستۆن ما باقی کەسیان بۆ دەرەجە بەناوبانگ نەبوون، بۆ دەرەجە ئەو پارە زۆرەیان وەرنەدەگر، هەتا بە ئەخیرەکەی گەیشت بوونە ئەوەی کە هەر یەکێکیان بۆ هەر حەڵقەکی نزیکەی 1 ملیۆن دلار دەبا وەرگر با. طبعا ئەول و ئەخیری ئەو زنجیرەیە ڕاستە زنجیرەیەکە خۆشە و ئێمە هەست ئەوەمان کردووە و سەیرمان کردووە ئەو شتانە و ئەمە بەردەوام سەیر دەکەین، بەس ئەو لە ئەوەل و ئەخیری ئەو زنجیرەیە دروستکراوە بۆ سەبەبەکی قازانجی ڕبحی، ئەگەر بگاتەوە حەدەی قازانج نەکاتن ئەکید بەردەوام نابن. ئیتر ئەگەر بەردەوام بان هەموو ڕۆژێ ئەو character انە ئەو پارە زۆرەیان وەرگرتبا بۆ هەر حەڵقەیەک، ئیتر بەردەوامبوونیشی زۆر زۆر زەحمەت دەبوو. بۆیە ئیتر ئەوە باشترین قەرار بوو کە بریاریاندا کە وازی لێ بینن. زنجیرەی دووەم کە بۆتان باس دەکەم کە ویش Breaking Bad ە، کە لە ڤینس گلیگن دەپرسم بۆچ ئەو زنجیرەیە تەواو کرد، دەڵێ من دەمەوێت لە ئاست لە ئەو پەڕی مەی خۆی، لە peak ی خۆی، لە ئەو پەڕی ئاستی خۆی ئەو زنجیرەیە تەواو کەم بۆی بینەرەکان هەست بە بێزاری و بە boring ی نەکەن. عەلە ساس season ی یەکەم و دووەمی خەڵک هەستی بە boring نەکرد، زۆربەی خەڵک ئەوی Breaking Bad ی پێتاوە نەکرا لەبەر season ی یەک و دوو بووە کە زۆر زۆر ئەحداسەکانی خاوە. خۆیە Breaking Bad مسەسەلەکی خاوە، زە season ی یەک و دوو هەست زۆر زۆر خاوە. طبعا بەس ئەو فکرەیەکی تری هەبوو کە فکرەکەی وی تۆزێک جیاوازترە بۆی بەردەوام بی لەو عالەمە، عالەمی Breaking Bad و ئەوشتانە و لە هەمان کاتدا سومعەی Breaking Bad لەدەست نەدا، کە تەواو بوو هەستا فلیمی ئەوەی دانا، فلیمێکی دەرینە کە باسی ئەوەی دەکاتن پاشەوەی کە جێسی پینکمان چی بەسەر دێتن و لە هەمان کاتیشدا زنجیرەی Better Call Saul ی دەرهینا کە لە باسی ئەو محامیەی دەکاتن کە ڕووداوەکانی پێش Breaking Bad ە و کە سۆڵ گودمان چۆن دەگاتە ئەو حەدەی کە ئەوها بەناوبانگ بوویان ئەوها بەقوەت بووە. بۆیە ڤینس گلیگن بە تەواوەتی زانی ئەو معادلەی چۆن بکە بە هەم بە فلیمی El Camino و زائیدەن بە زنجیرەی Breaking Bad بە بێوەی دەستکاری چیرۆکە سەرەکیەکەی Breaking Bad بکات. هەروەها زنجیرەی سێم کە ئەویش Game of Thrones ە کە ئەو لە season ی هەشتەوە تەواو دەبیتن، کە ئەوە دەیڤد بێنهۆف و لەگەڵ وای دی بی وایس کە ئەوانە creator ی زنجیرەکەنە لەوێندەر، کە لەبەر یەکێک لە سەبەبەکان زۆر بەپەلە مسەسەلەکە تەواو دەکەن، لەبەر ئەوەی وابزانم غەڵەت نەبم ئەو کات عەقدێکیان هەبوو لەگەڵ کۆمپانیای دیزنی بۆ Star Wars، ئیتر دەیانویست زوو ئەو ئیرتباتاتانەیان هەیە کە لەگەڵ HBO کە خاوەنەکەی. شەریکەی Warner Bros ە زوو تەواو بێتن و لە هەمان کاتدا دەست پێ بکەن بۆ ئەو project ی Star Wars، چونکە Star Wars ی fan base ێکی زۆر زۆر بە قوتی هەیە لە دنیا و لە ئەمریکا لە هەمان کاتدا. ئیتر بۆیە زنجیرەی Game of Thrones عەکسی ئەو زنجیرانەی پێشوو کە باسم کرد، ئەو دەبا زیاتر با، یعنی ئەوان ئەسڵەن زوو تەواویان کرد، زوو پەلەیان کرد و زوو یعنی وەکو بڵێ یعنی خراپی و ئیستهساریان کرد لە نووسینی نیهایەتی character ەکان، هەر بە پەلە لە کۆڵ خۆیان کرد. و تەبعەن Break Game of Thrones زیانەکەی زۆر زۆر گەورەترە لە Breaking Bad و Friends، مەجالی تێدایە هەتا 15 season ی ڕۆیشتبا لەمان کاتدا. ئێستا بۆیە ئەو زنجیرەی House of Dragon دەردەچیتن کە ئەو باسی چەند ساڵێک پێش Game of Thrones ەکە، باسی ئەوە خێزانی و عائیلەی تارگێریان دەکاتن و لە هەمان کاتدا کتێبێکی تری جۆرج ئار ئار مارتنە کە Ice و Fire، کتێبەکە بە شێوازی ئەوە نووسراوە کە وەکو گێڕانەوە نەک بە شێوازی ئەوەی conversa تەبعەن. و لە هەمان کاتدا زنجیرەیەکی تر کە بۆتان باس بکەم Mindhunter ە کە لە نێتفلیکسی، کە ئەوە لە دەرهێنان و لە دەرهێنان و بەرهەمهێنانی موخریجی بەناوبانگی ئەمریکی دێڤید فینچەرە، کە ئەویش لەبەر ئەوەی کە view ی کەم بوو یەک دوو season بەردەوام بوو، دوای ڕاوە. تەبعەن موسەسەلێک کە باسی جەریمەی قەتل و شتی وا دەکاتن. تەبعەن دێڤید فینچەر هیوایەتی ئەو نوعە story یانەیە، هەر هەموو فیلمەکانی، تقریبا زۆربەی فیلمە بەناوبانگەکانی وایە، وەکو Seven و Flight، وەکو Seven و Fight Club ببورن. ئیتر بۆیە دەیڤید فینچەر لە مقابلە و شتیوا باسی ئەوی دەکاتن کە هێشتا مێشکی لەسەر ئەوی مە کە ئەو project ە دەست پێ بکاتەوە و بە تەواوەتی داینەخستووە لای خۆ، ڕۆژێک لە ڕۆژان هەر دەست پێ دەکاتەوە. هەروە ئەو شتە لەلایەک ڕاست نییە، ئەو قسانەی کە دەیکەم مەسەن بۆ زنجیرەی کۆچی سیمپسن، زنجیرەی کۆچی ساوس پارک، ئەوانە کە زیاتر لە 20 season و چەند 30 season و ئەو شتانەیان هەیە، لەبەر زنجیرانە زیاتر بۆ شتی ڕۆژانەی و شتی funny و ئەو ئەحداسانەی ڕۆژانە ڕووداتنی سیاسی، اقتصادی و شتی وا دەیکەنە میم و funny و شتی وا بە زنجیرە. بۆیە ئەگەر لەناو ئەو کە atmosphere و ئەو culture ەی ئەو وڵاتەی بژی، ئەو زنجیرانە هەر خۆشە و هەر تامی لێ دەکەیت. تر بۆیە ئەو نوع زنجیرانە هەرچەند season بەردەوام بی تێک ناچیتن. بەس هەندێک زنجیرە هەیە دەبی بە وەستایی نیهایەتەکەی دروستکەی، لە هەندێک زنجیرەش هەیە مەزای تێدا زیاتر گەورەکی وەکو Game of Thrones، بەس ئەوانە بە وەستایی تێکیاندا نەک بە وەستایی تەواوی کەی. عەلا کولین like و ڤیدیۆیەکە لە ڤیدیۆیەکە لە بیر مەکەن و لە هەروەها ڤیدیۆ زۆر زۆر خۆش بەڕێوەیە. خواحافیزتان.